هاولاتیانی باجێری خانەقین نیگەرانن کە پاش 12 ساڵ لە ژێرناوی جیاجیادا باجێرەکەی ئەوان جارێکی دیکە ڕوبەڕووی تاریب دەبێتەوە. بۆ ئەو مەبەستەش هاوڵاتیان داواکارن کە بەرپرسانی باجێرەکەیان پلانیان هەبێ بۆ ڕێگری لە تاریبکردنی ئەو باجێرە کوردستانیە. وەڵڵا من داواکارم لەوەی مەسئولە لەسەر خانەقین، یعنی چارەسەر ئەو نازحین و ئەوانەوە هاتنە لە سعدی و جەلەولاو ئەو مناطقی لە تاک و خانەقین نەوێت جارێتر منطقەی عەرەبستان لئەن توانی بێژین لێنێ مە حتا توانین بژین منطقی خانەقین حتا هاتۆ بۆ کوردایەتی خۆی حتا هاتۆ بۆ ئەوەی شەهیددا بۆ کورد و کوردستان. بەڵێ مە حەزکە خانەقین لە بەیانە بوو دەبان کورسان حەزکە لە بەیانە حەزکە لە لێ سعدە بەس کاکە خانەقین سەکشی عەرەبە کوردی لە کەمی لە چیاس وەڵە پەنجا نەفەر مەسولیا حەزکە من مەشیەک ئیدارەتمان بود لە بان کوردستان بوون ئەیسە چی دار بچوەرە بان حەساونی دن لە بان کوردستان هاوەرە کەلار بچ تو حەساونی دن شتوای دەبان دیالە تو کورد نی دن هاوە کورد حەساو نەکری یعنی مەلەکام لە کوردی و گشتی خانەقی نەگشتی ماڵان گشتی کامن ماڵی سەب شەهید نایە و کامن ماڵی سەب پێشمەرگە نییە سیمە داواکەین لە مەسولان تەعریب بکەم بارنە ناومان ئەگەرچی لەگەڵ ڕوخانی ڕژێمی بازدا لە ساڵی 2023 تاوەکو ئێستا لەلایەن بەرپرسانی ئەو باشێڕەوە هەڵدراوە تەنیا ڕێگە بە تۆماری لەدایکبووانی ساڵی 1950 بدرێ لەو باژێرە نیشتە جێبن بەڵام ئەو هەوڵەی بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان بەژەن هۆکارێک سەرکەوتوو نەبووە. ئێمە ئێستا ڕێگەمان گردیە لەوانەیە کە خەڵک لە خانەقین نەبێ بە هەر شێوەیە 57 خانەقین نەبێ بۆ ئەوێ نییە زەوی بسێنی لە خانەقین ماڵ بسێنی لە خانەقین. بەڵام بەداخەوە هەندێک جار زیادڕەوەیە کرێ لەو ڕێگەوە سند سیرەکەی ئەگە بەکرێ بێ ئەگەر ژێر بەژێر بێ ئەفرۆشین بەڵام لە ڕووی یاسایەوە لە ڕووی تاپۆ بۆ کەس ناکرێتە ناوێن. ئێمە هەر لە زۆر لە ڕوخانی سەدامەوە تا ئەمڕۆ ئێمە ڕێمان نەدایە ئەوانەی 57 خانەقین نەبێ ڕووبکەنە خانەقین بێن نیشتە جێ بن لە خانەقین نەک ماڵ و ماڵات بسێنن ڕیان نادرێت دابنیشین لە خانەق. بەڵام ئەم زروفە ئەم هەلومەر جاتە بەرەوە وەزعیە ئەو جەلەولە سعدیە شەهرەبان مەغدادیە مەنسوورە دەلی عەباس باقوبەتەوە نەبوو لە ڕووی مرۆڤایەتیەوە ڕێیاندا بێنە ئەوە بەڵام ئەمە شێوەیە کاتی و دەستگا ئەمنیەکان بەڕاستی ئاگدارن لەو مۆزوع ئیداری قایمقامی قەزای خانەقین ئاگدارە و ئەنجومەنیش ئاگدارە لەو مۆزوع ڕێە بەوانە نادرێت بمێننەوە بە شێوەی هەتا هەتایی چۆن ێژێ بەڵام بە شێوەیە کاتی ئەو ناوەوەزعیان خاص بێ ئەبێ بگەڕێنەوە. خانەقین یەکێکە لە ناوچە جێناکۆکەکانی نێوان هەولێر و بەغدا لە ئێستادا ژمارەی دانیشتوانی پتر لە 170,000 کەس دەبێت سەرباریەوەی کە هاوسنووری کۆماری ئیسلامی ئێرانە ناوچەیەکی کشتوکاڵی و هاوکات ناوچەیەکی دەوڵەمەندی شەبەنوت. بڕیار محەممەد، کەناڵی ڕێگە.